آخر تخوا معقولة أم همو سايت و أم همو كانال و أم همو بيجي فيسبوك و بإنجليزي و بكرد و بعرب خريجي مشغولي أمن بس بوي بزانين آيفوني توار دا تون دا بيو تون نابيو بويلم فيديو ايمش نرخو ترتيبات اغاني آيفون همي كشف داكينو با بي بيش بينيكان بالام حوالي چي زو زور ناخوشايا حتى قوتا يسي كم زين حوالا ناخوشا چي باوی خواتان لبی خوش رویستان بخیر بینو با ویدیوی چی تر لکنالی سلاو تیک ام ویدیوی تایبت با چی؟ تایبت با آیفونی 14 آیفونی 14, 14 ماکس, 14 پرو, 14 پرو ماکس پیش هموشتا خوش رویستانی و دارم لایکی ویدیوی که بکن و براسی سابسکرایب توزه با کمی در رو استا لسطا سی و پینزی و کسانی سیری من دکن سابسکرایب نکده براسی محیبی چی گوری با ایو دارم لایک و سابسکرایب کن سپاس اندکم و اگر کومنت چیز بنوستن و سپاس اندکم و اینستگرام اکم و پیزه کشم را دیسکریپشن دانه لایک و فولو اگر بکم و ممتانم و باب سرین آن روشی ویدیو اکم خوش رویشتر اما با یه دانه و کنمونه اما پاکتی آیفون 11 بلا ما کنمونه دامنه و با اوی یعنی همه بس من آیفون همو سالان که آیفونی نوی را دا گیندریان که نزیک دبینه و لآیفونی نوی ایتر ساید نامینه کورت اکاون لتویتر نامینه فیسبوک یوتیوب ایتر همو همو براستی حوالکانی خواهیم بلاو دکنو پیش بینی کانی خواهیم بلاو دکنو زاده سرده تا با او قصه بیم که که اما نتنا پیش بینین او قصه نه کمون دیکن بلا پیش بینی ساتا نوتو اوانن واتا پیش بینی کان لوانه زو پیهر زوری راز در چه او واتا پیش بینی چی زخمو ترتیبات بیش رموشتا خوش رویستن او مبینه ای که دی بینن اما با پی حوالت زپی گراو کن به دیزاینی آیفونی 14 پرو 14 پرو ماکس اما دیزاینی پیش رویدی و امینه ای که داشتی بینن اما دیزاینی دواویتی و تا همان دیزاینی آیفونی 13 پرو ماکسی هی برام کامیره که این توزه گوره ترن هشتن لآیفونی 13 خودتان زن آیفونی 13 پرو ماکس کامیره که این گوره تر بون لآیفونی 12 12 پرو ماکس برام اما 14 پرو ماکس کامیره که این یه پیدی زبی حوال زبی کرده کن هشتن گوره تره لآیفونی 13 پرو ماکس که وقتا پی پیش بینه کن بی یان دبی کرایبته 14 مگاپیکسل یانیش دبی کرایبته 12 مگاپیکسل بلام دی سانوا سنسر و ترتیبات که هشتان گورتر بکریو و مایکرومتری کامیرا که هشتان لوری خبره پیکسل هشتان زیاتر بکریو و اتا با کورتی دی سانو کامیرا چی زخمان پیدا دا اپل بلام لیرش تاکا اوه ای 14 و 14 ماکس چیه امشتا چیه پیابونه که که جین خودتا نگه دارن سالی پر و سالی پارتر و تا دو سال بر لیستا اپل هات و تیکا که من آیفونی 12 مینی دروش دکم شتا چی نیمه بو براسی آیفون چی زور بچو وکو آیفونی 5 و 5 ایسو اوانا بلام به همان دیزاینی آیفونی 12 اوانا 12 اسای دیسان و سالی پر اپل آیفونی 13 و تیکا که دیسان آیفونی 13 مینی بلام خلق چی زور کم دیکری ببرارد با آیفونی 13 و 13 پرو و 13 پرو ماکس زیست اپل او موضوعی یک لایک کرده تو وازی لو موضوعی هنه وازی لمینی هنه به حوالا کن بی ماکسی دانه یعنی بونو من آیفونی 14 14 ماکس و 14 پرو 14 پرو ماکس اما ماکس هنده که حوالا کن دالین هشتان لطرد پرو ماکس که توزه گوره تره هنده کش دالین نخیر وکو امه اما یعنی این که دی بیرین اما 14 پرو ماکس 14 ماکس 14 پرو 14 اصلا اگر سیری وینه که بگی رگ همان قبارانه لنوانی 14 ماکس و 14 پرو ماکس هم بلام اوی دیده سریو سمره اویا که آیفونی 14 و 14 ماکس همان دیزاینی پیشوتری آیفونی 13 یعنی نوشکانه گوراو اوی که گوراو تنر آیفونی 14 پرو 14 پرو ماکس هم که واتا لروی شاشه شوا آیفون 14 پرو ماکس هم زول 14 ماکس هم با قطر و بیستره با پی حوالا کم بی دیسانو با داخو پجاره چی زول آیفونی 14 اصلایی دیسانو شل زرتزا ساتو بیزیرتز نیواتا پروموشن پیشگیری لینا کن بلان نرخی چنده نرخ کن کشف بوینه و پی حوالا کن به آیفونی 14 799 دولار و دست پیدا کن بلان دیر پسیاره که اوه حوالا ترشناخه که چیه یعن حوالا ناخوشه که چیه حوالا ناخوشه که اوه که آیفونی 14 همان چیپو همان خیرهی آیفونی 13 سالی پاریه که وقت اگر اپل ام کاره بکرد تو ایما دبی یعنی بیانو یک بدو زینه و بو اپل ای اپل بو او کاره دکه که اگر تو اپل بو چی او کاره دکی یعنی تو بو چی
ئەی شازدە کەچی پینوویە کە لەسەر چواردە پرۆ چواردە پرۆ ماکس دادەنەری هێشتان چواردە ماکسەکەش گومانی لەسەرەکە ئایا ئەی شازدەیە یاخود ئەی پازدەیە لێرە هێشتەکە دەبێت ئاگادار بن. بەڵام لێرە خۆشە ئیستان شتێکی زۆر سەیری سەمەرە هەیە، یعنی ئەپڵ هێواش هێواش دەیەوێت وەکو کورداری خۆمانوتەنی ئەخلاقی کۆمپانیاکانی تری شتێک بدا. یعنی سەرەتا ئەپڵات شوێنی هیتفۆنی لادا هەموویانە ئیشیان کردەوە. دوایی هاوت کاکەم کە لە سەرەکە ناو پاکەتەکە دانا ناو بۆکسەکە دانانم لە بەرەوەی ژینگە پیس دەوی هەموو سەوسەر وای ئیشەکە دەکەنەوە. خواخیری کۆمپانیای سینیەکان بنوشی کاتە ئێستا ئیشیان بەتەواوی نەکردی. ئێستا ئەپڵ دەیەوێ ئەو کۆمپانیای سینیە کۆمپانیاکانی تر فێر بکا لە مۆدیلی نوێ تەنها لە بۆ پرۆیەکە چیپی نوێ دابنێ، لە بۆ ئاساییەکە باشە، لە بۆ چیپ مۆدلەکە واتە تۆزێک هەرزانتر هەمان چیپی ساڵی پاردابنێ بەڵکو بە تۆزێک جیاوازی. اینجا ئەپڵ لەڕووی ریکلامی لەڕووی مارکتینگەوە زۆر زۆر عاشقانی بە زۆڵاتی ئیشەکە دەکات. دەی ڕازێنتەوە ئایفۆنی چواردە ئاو ئاو ئاوە ئێبە هەمان چیپەوە ئەگەر ئەمە ڕاست بێ. بەڵام ئایفۆنی چواردە پرۆ ماکس لەبەر ئەوەی گرنگیەکی زۆر بە کامێرای سێڵفی دراوە دەڵێن $100 گرانترە لە ئایفۆنی 13 پرۆ ماکسی پارساڵ، واتە هەموو ساڵان ئایفۆن بە 1990 نرخەکەی ینی مۆبایلەکە کەشف کراوە، ینی مۆبایلەکە بە جیهان ناسێنراوە بۆ نرخە 1990، بەڵام دەڵێن ئەو جارە 1190 لەبەر ئەوەی کە کامێرای سێڵفیەکەی باشتر کرا و پارەیەکی زیاتری تێچووە. جادێرە لە کۆتایی دەبا مشتێکتان پێ بڵێم، ئەپڵ دەڵێ کاکە ئێمە بۆیە ینی بەپێی هەواڵەکان بێ ئەڵێن بۆیە ئەپڵ لە ئایفۆنی چواردەیە هەمان چیپی ئایفۆنی 13 دادەنێ لەبەر ئەوەی داهاتەکی زۆریان قازانت کردی، بەڵام لەلایشەوە زەرەریان کردێ چیپەکان کەم بوونەوە و یعنی چیپ لە کەم بوونەوەدایە و دەبێت پارێزگای لە چیپ بکەن و ئیتەنها ئەم بیانەوە سەیدانەی کە ئەپڵ دەیهێنێتەوە بە هەمان شێوە کە بۆ کەلەسەرەکەش وتی کاکەی من بۆیە ئەو کارە دەکەین لەبەری دەبانەوە ژینگە پاکەین و یان ژینگە پاکرێتەوە ژینگە پیس نەکەین کە لە کاتێکا خۆشی بەجیە کە لەسەری ئایفۆنەکان بەرهەم دێنێ ئەی ئەوە لەچوو ئەوە لەچێ بۆ یە خۆشەویستن. ئەمە هەموو هەواڵەکان بوو هەتا ئێستا لە ئایفۆنی چواردەیە بەردەست بێ چواردە چواردە ماکس چواردە پرۆ چواردە پرۆ ماکس. ئەگەر ئەم قسانە ڕاست بێ بەکارهێنەر دەبێت بە ناچاری یان چواردە پرۆ بکڕێ یانی چواردە پرۆ ماکس بکڕێ. ئەمنێ بخۆم بەڕاستیەکە بیکڕم ناتم چواردە ماکس ناکڕم یان چواردە ناکڕم بە هەمان چیپی ساڵی پارەوە، بەڵکو یان چواردە پرۆ یان چواردە پرۆ ماکسەکە دەکڕم. بۆ یە گاتایرە هاتوو نیوەدارم سوتان لە ڤیدیۆکە بینی بێ و ڕێز و خۆشەویستین بۆ هەموو لایەکتان. هەتا وەکو ڤیدیۆیەکی تر بەخوای گۆرتان سپێرم. ئەسلام علیکم و ڕەحمەتوڵڵاهی وەبەرەکات. خواتان لەگەڵ بێ و خواحافیز.